وتەیەکی بەناوبانکەیە کە دەڵێت ئەگەر دەتەوێت وڵاتەیەک وێرام بکەی کە بۆ هەتا هەتا ژێر دەستەبێت ئەواش کۆی مامۆستاکانی بشکێنە. بەڵام لێرە نەک دەسەڵاتی داگیرکرد، بەڵکو دەسەڵاتێکی خۆماڵی خۆی بەم جۆرە شکۆی مامۆستاکانی دەشکێنێت. سەرۆکی حکوومەتیش لە جیاتی ئەوەی بێت و داوای لێبوردن بکات کە چی سوکایەتی بە مامۆستایان دەکات و هەڕەشەیان لێ دەکات. چقۆیان بەدەستەوە وەکو دەمانچەیان پێبیتون و بێن ئەو شتانەشکیان ئێمەش عینەن ڕەفتاری وە بالمقابل لەگەڵیان. هێزی مرۆیی گەورەترین سەرمایەی هەر وڵاتێکە، هەر بۆیە بۆ زۆربەی وڵاتان کەرتی پەروەردە ئەولەویەتی ستراتیژی هەیە. ئەو بودجێی بۆ کەرتی پەروەردە تەرخانی دەکەن زۆر زیاترە لەو بودجێی بۆ بواری سەربازیان کەرتی پیشەسازی تەرخان دەکرێت. بە پێی راپۆرتە نێودەوڵەتیەکان، ئەمریکا ساڵانە زیاتر لە 800 میلیارد دۆلار، ژاپۆن 160 میلیارد دۆلار، ئەڵمانیا زیاتر لە 150 میلیارد دۆلار، بەرازیل زیاتر لە 140 میلیارد دۆلار و فەڕەنسا و بەریتانیاش زیاتر لە 120 میلیارد دۆلار بودجە بۆ کەرتی پەروەردە تەرخان دەکەن. جگەلەوەش لەو وڵاتانەدا چ حکوومەت و چ هاوڵاتیان زۆرترین ڕێز لە پیشەی مامۆستایەتی دەگرن و وەک پیشەیەکی پیرۆز سەیری دەکەن. لە زۆربەی ئەو وڵاتانەدا حکوومەتەکان بەرزترین موچەیان بۆ مامۆستایان دیاری کردووە بۆ ئەوەی بە خەیاڵێکی ئاسوودەوە سەرقاڵی کاری پەروەردەکردن بن و ناچار نەبن بیر لە پیشەی دووەم بکەنەوە. لە سویسرا نێونجی داهاتی ساڵانەی مامۆستایەک نزیکەی 69,000 دۆلارە، لە ئەڵمانیا 65,000 دۆلار، لە کەنەدا 63,000 دۆلار، لە بەریتانیا و ژاپۆنیش 45,000 دۆلارە. لە ناو وڵاتانی ڕۆژەڵاتی ناوەڕاستیشدا لە ئیسرائیل و قەتەر و تورکیا مامۆستایان زۆرترین ڕێزیان لێدەگیرێت. بەڵام لە هەرێمی کوردستان نێونجی داهاتی ساڵانەی مامۆستایان بەبێ پاشەکەوتیش کەمترە لە 10,000 دۆلار. مامۆستایان ناچارن بۆ دابینکردنی ژیانیان بیر لە پیشەی دووەم بکەنەوە کە زۆربەیان بەهۆی نەبوونی دەرفەتی کار پیشەی دووەمیان دەست ناکەوێت. کە چی بەو حاڵەشەوە کاتێک مامۆستایان داوای مافی سەرەتایی خۆیان دەکەن لەلایەن دەسەڵاتەوە بە شێوازی جۆراو جۆر سوکایەتیان پێدەکرێت. جارێک پێیان دەوترێت کۆیلەی موچە، جارێک پێیان دەوترێت کۆیلەی بەغدا. کاتێکیش خۆپیشاندان دەکەن هێزامنیەکان بە شەختیان هەڵەدەن و سەرۆکی حکوومەتیش بە چەقۆ و دەمانچەوە هەڕەشەیان لێ دەکات. مامۆستایان لە هەر وڵاتێکدا گرنگترین ئەرکیان لەسەرشانە کە ئەرکی پێگەیاندنی نەوەکانی داهاتوویە. هەر بۆیە کاتێک دەسەڵات شکۆیان دەشکێنێت دەبێت گەل و هاوڵاتیان خۆیان شکۆیان بۆ بگەڕێننەوە بۆ ئەوەی ژیانی نەوەکانی داهاتوو نەفەوتێت.